ئێمە وەکو ڕێکخراوی CDO چەند پڕۆژەیەکمان هەبووە، یەکێک لەو پڕۆژانە کە دواتر لەگەڵ پڕۆژەکەی حکوومەتە هێڵی گەرمی 119 پەیوەندی ڕاستەوخۆمان هەیە بۆ ئەوەی هەر کەیسێک کە ڕووبەڕووی گێچەڵ ئەبێتەوە یا ڕووبەڕووی توندوتیژی ئەبێتەوە ئێمە لەگەڵ هێڵی 119 و دەزگا پەیوەندیدارەکان کاریان لەسەرەکەین. بەداخەوە لەم دوا دواییانەدا مەسەلەی تاوانە ئەلیکترۆنیەکان، cyber crime، زۆر بڵاوبۆتەوە، بە تایبەتی بەرامبەر بە ژنە سیاسیەکان، کاندیدەکان و ئەو چالاکوانانەی کە لە بواری کۆمەڵایەتی یاخود سیاسی کار ئەکەن. مەترسی ئەوەمان ئەوەیە کە هەڵبژاردنەکان بەڕێگەوەیە، کاندیدە ژنەکان مەترسی ئەوەیان لەسەرە کە لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی social media وە هێرشیان بکرێتە سەر، بۆیە کۆمەڵە ڕێوشوێن گیراوەتە بەر بۆ ئەوەی هاوکار بێ کە ئەو هێرش و ئەو ناحەقیانە بەرامبەریان بوەستێنرێ. دەزگا پەیوەندیدارەکان لەگەڵمانا هاوکارن، چ پۆلیس، چ ئاسایش، چ ئەو لایەنانەی کە پێویستە بە شێوەیەکی ورد و نهێنی ئیش لەسەر ئەم خاڵانە بکەن، چونکە خۆت دەزانی کە ئەم بابەتە ئەچێتە ناو دادگاوە کۆمەڵە ڕۆتیناتی ڕووبەڕوو ئەبێتەوانێ و ئەگەری هەیە کە ئەو درێژخایەنی ڕۆتینات ئەیباتە سەر کۆمەڵە کێشە دروست کا بۆ خاوەنی کەیسەکە. ئێستا هەوڵمان داوە کە هەندێک تیمی یاسایی هەیە، ژمارەیەک تیمی یاسایی هەیە بتوانن بە وردەکاری ئیش لەسەر ئەم کەیسانە بکەن. بەڵێ نەهاتووە ڕاستەوخۆ بۆ لای ئێمە، بەڵام ئاگادارین لەوەی چەند کاندیدێک بۆ پەرلەمانی عێراق هێرشیان کراوەتە سەر هەر لەلایەن کوردەکانەوە، کوردەکان زیاتر، کوردەکانیش کردویانە، بەڵکو عەرەبەکان بە پێچەوانەوە پشتگیریان کردووە، بەڵام هەندێک تەشهیر و جنێو و سوکایەتی پێکردن و هەڕەشە لە ڕێگەی مەسجەوە بۆی ڕۆشتووە، ئەمانە وای کردووە کە ئەو خانمە جۆرێک لە نیگەرانی ببێت و باسی لەوە کردووە کە ئەگەرچی ئەو لە هەڵمەتەکەی ناکشێتەوە، بەڵام ئەمانە نیگەرانی قوڵی بۆ دروست کردووە و داوای کردووە کە هاوکاری بکرێ، هاوکاری کراوە لەسەر ئاستێکی پێویست، بەڵام مەترسی ئەوەمان هەیە کە کاندیدەکانی تریش ڕووبەڕووی هەمان شت ببنەوە. mentality کۆمەڵگای کوردی وایە کە ژنان لە بواری سیاسیا نابێ بێنە پێشەوە و بواری سیاسی قۆرخە بۆ پیاوان، بۆیە ئەبینی کە ژنێک لە بواری سیاسیا یەتە پێشەوە ڕووبەڕووی تۆمەت و پلار ئەبێتەوە بۆ ئەوەی پاشەکشەی پێ بکەن، بەڵام ئەوەی جێی خۆشحاڵیە ژنەکان نەک پاشەکشە ناکەن بەڵکو هەنگاوی زۆر باشیان ناوە، ڕابردووش ئەوەی پێ وتوین کە جگە لە کۆتا ژنان توانیویانە زۆرێک لە دەنگە باشەکان بەدەست بێنن.